لە ساڵی 656 هجریە تتارەکان مەغۆلەکان هاتن پەلاماری عالم ئیسلامیاندا. ئەوە بوو پەلاماری بەغایاندا و خەلیفەی موسڵمانان هەمووتان بینیتانە قەزافیتان بینی چۆن بە شەغڵیانەدا و کوشتیان. وانە بوو خەلیفەی موسڵمانان کە لەم سەرتا ئەو سەر هەتاسی نێو بۆ بەحری ئەتڵەسی هەمووی لەژێ سەیطەری ئەم خەلیفە عەباسیە گەورەیە. ئێستا زەلیل بووە بە شەق بەدەست جوندیەکانی تەتەر و مەغۆڵەوەی. لە ماوەی چەند ڕۆژان نزیکەی 2 میلیۆن کەس کوژرا. 2 میلیۆن کەس بە شێوازێک کوشتنەکە یعنی ئەمەنە جەنازە کەوتبوو کەس نەبوو هەڵیگرێتەوە. تاعون یعنی ئەو کاتە پیاوە تاعون بەڵایە بوو چارەسەری نەبوو. کەوتە ناو شاری مەدینە ناو شاری بەغا بە هەزاران خەڵک بۆ نەخۆشی مرد. جا شتێکە گێڕنەوە ئەڵێن کابرایەکەت لەو کاتەیە خەوە بینێ فەرمان خەڵکێکی زۆر ئەمرێ خەوە بینێ لە خەویا لە ناو ماڵەکەی حەو کەس ئەمرێت. ئەو حیسابیەکە خۆم و ژنەکەم و پێشمان حەو کەسین ئەڵێ بەذاتی خۆ هەر پێشمان تیاچوێ. وەڵای تر مناڵێکی ئەمرێ و دوان ئەمرێ و ژنەکەی ئەمرێ و شەشی ئەمرێت ئەڵێ بەخوای تر شەشم ڕۆیشتەوە سەری خۆمە. وەڵای تر کفنە کاتە بەری خۆی و لە ماڵ خۆی خۆم لێر ئەمرم ئەوە مناڵەکان و خۆ دەستی خۆم خستمە چاڵ با کەس نیە بمخاتە چاڵ خۆی تر بەتاقی تەنها ئەڵێ بە کفنەکەی کەوتووە لە ناو ماڵەوە چاوەڕێتی جانی دەرچێ جاو کاتە عەشرە تێگە بوون پێێنێتەوە فەرهوود جان فەرهوودا لە عێراق و کوردستانەوە مانە هەر ماشەڵا کۆنە عەشرەتی فەرهوود هەر عەشرەتی بوون فەرهوود ئەڵێ کەسێک لەو عەشرەتی فەرهوودا خۆیەکە بە ماڵەکە ئێتە لەو ماڵە و بێنا بۆ تاڵانی ئەوێ تاڵانی بەرێ کات سەرەکە جەنازەیە کەوتوو بە کفنەوە لێ یاو ئەمیش خەریکە شتاڵگرتن و کابرایش لە کفنەکەوە سەیرەکاتەوە زانانی خەریکە ماڵەکەی تاڵان دەکات هەڵا سەر پێ بە کفنەکەوە ئەڵێ کاکە خەریکی چی ئەلا کابرامی ڕەنگ دڵێەوە سێ جایین دەرەچێ سەیرەکان بدۆڵێ ئۆخەی ئەمە حەوتەم خۆم تاوەڕزگار بدێ تاعون یەکەوتە ناو یعنی لە ئەنجامی ئەوە هەتا کوێ برایان و خۆشکانی ئەزیز هەتا وەکوو گەیشتنە سنووری میسر کە گەیشتنە سنووری میسر سەیفەددینی قوتس سوپایەکی دروست کرد هێزێکی دروست کرد بەرامبەر بەچێ بەرامبەر بە تەتارەکان و مەغۆلەکان کاتێ بەرامبەر بوونەوە لەگەڵ مەغۆڵ و تەتارە بینیان هێزێکن ئەڵی لافاون هیچ ڕایان ناگرێ بۆیە بێ ئیرادە بوو بێ هێز بوو لەو کاتەیە کە بەرامبەری سوپای مەغۆلەکان وەستا بوو سوارێک بەلایە تێپەڕی سوارێک تێپەڕی بەلایە وتی یا قوتس لەقەد سەبەقتوکە ئیلە الجەنە وتی ئەی قوتس پێشت کەوتم بەرەو بەهەشت ئەڵێ ئەم دەنگە غەریب نەبوو بەلایە منە ئەم دەنگە حەستەکە ئەیناسێ بەڵام بەهۆی حیلەی ئەسپ و شەڕە شمشێر و هاوار و ناڵەوە نەیەزانی سەیری کرد تۆزێ ڕۆی سەیری کە سوارەکە کەوت چووە سەری دەموچاوی لابەر کڵاوی لەسەرا بوو سەیری کرد ژنەکەی ئەیتی ژنەکەی سەیفەتوینی قوتس ئەڵێ هاواری لۆسا وا زەوجەتا وا حەبیبەتا هاوسەرەکەم خۆشەویستەکەم فەرمی نانا قوتس هاوار مەکە وا زەوجەتا وا حەبیبەتا مەڵێ هاوار ژنەکەم و خۆشەویستەکەم من بەرەو بەهەشت ئەڕۆم شەهیدم لە پێناوی خوایە هاوار کە بڵێ وا ئیسلامە ئەمڕۆ ئیسلام لە خەتەرایە ئەی قوتس ئەگەر تۆ تیا بچی ئەم یەزی تیا بچێ جارێکتر ئیسلام دروست نابێتەوە لەسەر ڕووی زەویە ئەمانی وتو جانی دەرچوو سەفەدنی قوتس هەردوو شمشارەکەی دەریانێ و کڵاوەکەی فڕێ ئەدا و هاوارەکات ڕێزمە یەکو چۆن شێت هاوارەکە وا ئیسلامە پەلامان هەیە کاتێ سوپاکە ئەبین قوتس ئەڕوا لە خۆشەویستی ئەم سەرکردە عادلەمیان بەدوای ئەڕۆن پەلامار دەن ڕێک سەرکردەی تەتارەکان ئەگرن سەرەتا و کۆتایی مەغۆلەکانی و دەستپێکە بە یەک وا ئیسلامە بە ئەوەی ئین تەنسوروا الله ینسوركم ساڵی 307 هیجری قەڕمەتیەکان هاتن پەلاماری بە حەجیانە لەم ڕۆژانەیە بوون لە 8 ذی الحیجە یەوم تەروێ پەلاماریاندا هەرچی حاجی هەبوو لە ناو کەعبەیە یان سەریان بڕی یان دەستیان قاچی ناو مەککە ناو حەرەم پڕ بوو لەسەر و قاچی قرتاوە ئەمجا دوایی وتی بڕۆن بەردەڕەشەکە بێن بەردەڕەشەکان یان ناو ئاوە بەرزی کردەوە وتی ئەگەر ڕاستەکەی تەحەدای خوایە کرد وتی ئەگەر ڕاستەکەی تێرە ئەبابیلەکانت بنێرە جا وتی تۆ خەڵقیانەکەی تۆمیش ئاوایان کوژم تەحەدای خوا بەردەڕەشەکەیان برد بۆ یەمەن 12 ساڵی ڕێک حاجی ئەچوو حەجێکی بەدەڕەش لەوێ نەبوو خوای گەور نەیفەرموو ئەنبیا حورمەتیە بۆ
نا إن تنصر الله ينصركم أجل إيه وخواس الكل خواس تناخا دعاء دعاء صار المسلمان كوبنا سواء كان دروس كل شو بدرش كان هنا يا خالي كم خشك برايانم سنتي خواي جوراوا إن تنصر الله ينصركم أبي تو كاركيت أبي تو إيش بكيت أبي تو قرباني بدي بو أم دعوة أم جا خواس تناخا